بەناوی خوای گەورە و میهرەبان. بینەرە بەڕێز و خۆشەویستەکانی پەیامی ڕۆژ، سڵاوی خوای پەروەردگارتان لێبێت. خۆشحاڵین جارێکی دیگە لە بڕکەی ڕۆژانەی وەرزش بە یەک شادەبینەوە. جوڵەی ئەم ڕۆمان تایبەتمەندە بە سووتانی چەوری، واتە ئێمە چۆن بتوانین کێشمان داگرین و سووتانی چەوری، بە تایبەتی کە ئەمڕۆ زۆر پرسیار لەسەر ئەم بابەتە دەکرێت. ئێمە هەوڵەدەین لە ماوەی چەند خولەکێکا چەند گرنگترین ڕاهێنانەکانتان پێ ئاشنا بکەین. سەرەتا جوڵەیەکی کەمەکەین بۆی وەکو ئەحمایەک، بەم شێوازە jump ەکەین لەسەر بەشی سنگی پێ. بە هیچ شێوێ پاژنە نابێت لە jump ا بەکاربهێنرێ، چونکە زەرەری بۆ پشت هەیە. بەم شێوازە جوڵەیەکەین، قاچەکانمان بەرزەکەینەوە. باش jump ی کورتەکەین بەم شێوازە ڕێک. باش دەستمان بەم شێوازە لێ یەکەین. دەسەکان بە تەواوەتیەکەین و قاچ بەم شێوازە، پەلەکانی سەر و خوار و پێکەوە جوڵێنین بەم شێوازە. زۆر باشە، لەم بینە نەفەس وەرەگرین، چونکە ئەم ڕاهێنانانە پێویستی بە وزەیەکی زۆرە، پێویستە نەفەس وەرگیرێت. زۆر باشە، ئێستا ئێمە هەوڵەدەین بەودە وردە بچینە ناو قوڵای ڕاهێنانەکەوە. سەرەتا ئەم ئەژنۆ بۆ دواوە بەم شێوازە بۆ لاکان دێنین. باشە، بەد لێگەین قاچەکەی دیکە، ئەژنۆ تا ئاستی کەمەر بەرزەکەینەوە. زۆر باشە، دەستمان بە ڕێکی ئەمە شێوازە لەکەین، دابەزین ڕێک، دوو، سێ، چوار، پێنج. زۆر باشە، jump ەکەینەوە. زۆر گرنگەم jump انە. ئێستا پەتپەتێنەکەین. ڕەنگە هەمووتان بزان پەتپەتێن چییە، کە سوودێکی زۆر باشی هەیە بۆ سووتانی چەوری. دوو جۆرمانەیە. جۆر یەکەم بۆ پێشەوە، ئەبێ قاچ و جووت هەوتا هەوڵدەی قاچەکان بەیەکەوە jump ی پێ بکەیت بەم شێوازە. ئەمە jump ی پەتپەتێنی پێشەوە. جا بۆ دواوە دەکەین بەم شێوازە دەستمان. زۆر باشە، ئێستا jump ی تێکەین کە کرانەوەی قاچەکانە، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش. زۆر باشە، تکراری کەم ئەنجامدەین لەبەر کەمی کاتەکە. ئێستا بەم شێوازە، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش. زۆر باشە، دەستەکان بەم شێوازە، کە ئەمە زۆر زۆر ئیسفادە هەیە. بەم شێوازە قاچ بەرزەکەینەوە، دەستەکان بەم شێوازە خێرە خێرە. باش، بەم شێوازە جوڵەیەکمانەیە کە پێوتێ زیاتر لە زەراوەکانە، لە بەشی وەرزشەکانە پێوتێ burpee، کە سوودێکی ئێجگار باش دەگەێنێت. بەم شێوازە دابەزین. تۆی وەرزشوان چۆن شناوەکەیت؟ بەم شێوازە یەک قاچ فڕێ دەین، jump ەکەین. باشە، ئێمە چەند تکرارێکی کەم ئەنجامەدی، بەس تۆ توانین لە سەر و دە ئەنجامی بیت. بەم شێوازە یەک، بەم شێوازە. ئەم ڕاهێنانە سوودێکی یەجگار باش دەگەیەنێت. ئەتوانین نەفەس وەرگین بەم شێوازە. زۆر باش، جارێک دیکە دابەزینەوە بەم شێوازە، قاچەکە بین دواوە. جا یەکەم جار تاک تاکەی کەین. دواتر سەرەکەین بەم شێوازە، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت. زۆر باش، ئێستا هەردوو قاجوتەکەین، یەک، دوو، سێ، چوار، پێنج. چەند تکرارێک ئەنجامە دەین ئێمە لەبەرەوەی کە بوونی نەبوونی کاتەکە. جۆرێکی تر لە ڕاهێنانەکان کە سوودێکی زۆر زۆر باشی هێویش پێوتێ plank. ڕاکردنی plank لەسەرەوە بۆ خوارەوە چەوریە سووتێنێت. پێویستە پشت بە تەواوەتی ڕێک بێت، بەم شێوازە دابەزین. زۆر باش لە plank ا زۆر گرنگە کە ئێمە بتوانین پشتمان بە شێوەیەکی ڕاک بێ چونکە ئەگەر پشتی ڕێک نەبێت دڵنیام لەوە لە جیاتیەوەی کە سوود وەرگریت زیان بە خۆتە گەێنیت جارێکی دیکە دابەزینەوە بۆ خوارەوە بەم شێوازە چیەکەین یەک دوو سێ چوار پێنج شەش. ئەم ڕایانانە ئەتوانێت چەوریەکی زۆر باش بسووتێنێت کە لەملاولای بە تایبەتی کەمەرەوە. دواتر دابەزین بۆ تەمرینی ورگ بەم شێوازە ڕۆکەنەوێ. هەڵبەت ڕایانانەکانی ورگ زۆرن ئێمە بە خێرایی چەندانێک ئەنجام ئەدەین. بۆ لاکان بەم شێوازە یەک بەو شێوازە بۆ لاکیکە زۆر باشە ئێستا بەم شێوازە پایدەر لێدەین زۆر باشە قاچمان بەم شێوازە تەختەکەین یەک دوو سێ چوار پێنج باش تاکو جووت زۆر باشە ئێستا ئێمە بە شێوازێکی تەواو توانیمان هەم لە بەشی سەرەوە لە بەشی خوارەوە ڕاهێنان ئەنجام بدەین و بتوانین سوودێکی زۆر باش بگەێن هەر کەسێک بیەوێت کە چەوری بسووتێنێت کە ئەتوانێت لەسەر بۆ خوار سوود لەم ڕاهێنانە وەرگێ و چەوریکی باشی پێ بسووتێنێ هەڵبەت ڕاهێنان زۆرن ئێمە توانیمان ئەمڕۆ تەنها ئاماژە بەم چەند ڕاهێنانە گرنگە بین تاکو دیداری داهاتوو بەخواتان سپێرم کاتێکی خۆش بۆ هەموو لایەک.